دجتیروری یکتی چیە؟ بۆ بودجەکەی بردراوە؟ کێ سەرپەرشتی دەکا؟ کارو کرداریان چیە و لەکوێ مامەڵە دەکەن؟ دجتیروری یکتی کە هەموو کارێکی دوور لە یاساو بەها کۆمەڵایەتی و مرۆڤایەتیەکان لە سلێمانی ئەنجام دەدەن. دەستیان هەیە لە قاچاقچی و بردنی داهاتی سلێمانی و داگیرکردنی زەویەکان و دابەشکردنی بەسەر خۆیاندا. جگە لەمانەش هەڵساون بەسەر کوتکردنی خەڵک و ترساندنیان. بەمانەشەوە نەوەستاون دەستیان بردۆتە گیانی خەڵک و خەڵکیان شەهید و تیرۆر کردووە. تەنانەت بۆ کردەوەی تیرۆریستی هاتوونە هەولێر و خەڵکیان تیرۆر کردووە. دژە تیرۆری یەکێتی کە وەها پەڵەبجەیی سەرپەرشتی هەموو کارە ناڕەوا و نایاساییەکانیان دەکات. ئازادی کب دەکەن و ڕۆژنامە نووس و چالاکوان دەستگیر دەکەن. کونجی زیندان دەکەنە چارە نووسیان. هەڵدەکوتنە سەر ماڵی خەڵک و سوکایەتی بە خەڵک دەکەن. هیچ هێزێکی نیشتیمانی ئەو کارانە ناکات. ئەو کارانەی دژە تیرۆری یەکێتی ئەنجامی داوە خەڵکی کوردستان باش دەیزانن. مەگەر بەس مافیاکان ئەنجامیان دابێت. دژە تیرۆری سلێمانی بەبێ بڕیاری دادگاکان مامەڵە دەکەن و هیچ سەروەربوونێکیان بۆ دادوەر و دادگا و یاسا نەهێشتۆتەوە. لە دەرەوەی یاسا مامەڵەکانیان بەڕێ دەکەن. کە دێتە سەر باسی یاسا و دادگا، سەرۆکی یەکێتی دەیانکات بە فریشتە. لە بڕیاری دادگاکانیش ڕادەکەن و خۆیان دەدزنەوە. ناتوانن ملکەتی یاسا بن و پاکانەی خۆیان لەبەردەم دادگاکان بسەلمێنن. یاسا بەس بەسەر خەڵکی هەژار دەسەپێنن. دژە تیرۆر کە لە دەرەوەی یاسا مامەڵە دەکەن و لەژێر ناوی ئەنجومەنی ئاساییش هەموو کارێکی داپلۆسێنەر ئەنجام دەدەن. بۆیە قبوڵکراو نیە هێزێک لەژێر ئەو ناو و چوارچێوەیە بودجەکەی بەردەوام بێت. بۆیە پێویست بوو ببڕدرێت. کەسانێک کە کاری تیرۆر ئەنجام بدەن نەک شایانی ئەوە نین مافیان پێ بدرێت، بەڵکو دەبێت یاسا مامەڵەی خۆی بکات تا تاوانباران بە سزای خۆیان بگەن. نەک تاوانبار ژیان لە خەڵک بسێنێتەوە و خۆشی بە ئازادی تێبسوڕێتەوە و تەنانەت بەردەوامیش بدات بە کارە تیرۆریەکانی.